دوانزەی مانگ لە مووسنایە لە دەشتی سەماوە دۆزراوەتەوە. هەر ئەم ڕۆ ئێمە نوێنەری خۆمان نردوو بۆ بەغا بۆ ئەوی لەگەڵ ئیش ناو بەشەکانی دامەزراوی شەیدان سەردانی مەدانی ئەو شوێنە بکەن بۆ ئەوەی ڕێو شوێنی بگرنە بەر بۆ چێنێتی هەڵدانەوەیان دیارەوە پێویستی بە لیژنی ها بەشەیە. تۆ بەعادلی هەیە بەلایانی دەرەکی و وێن هەیە ئەمە پێویستە شاید حال هەبێ لەوێ کە ئەمانە وەسیقەی گرنگن بەسەر ئەو ڕژێمە لە ناوچ